30 ساڵ بەر لە ئەمڕۆ لێرە لەم ئاسمانەوە فڕۆکەکانی ڕژێمی پێشووی عێراق دەیان بۆمبی گازی کیمیاییان بەرەو ڕووی خەڵکی مەدەنی گوندەکانی دۆڵی شێخ وەسان و بالیسان و خۆشراوەتی بەردایەوە. ئەم هێرشە بەیەکێک لە سەختترین هێرشەکانی ڕژێم ناو دەبرێت. بەشێک لە خێزانەکان بە تەواوی لەو هێرشەدا شەهید بوون و کەسیان نەمایەوە. گوندنشینان تیرۆشی تراژیدی لەباری ڕۆژی کیمیا بارانەکە دەجێڕنەوە. حەوت عائیلە هەیە لێرە کەس کەسیان نەمایە. بۆ نمونە ئیسماعیل وسوو کە سانەشی بەتەمەنیشە، بەڵام ئەوە تەقریبەن 17 شەهیدیان هەیە، 17 نفوس بوون کەسیان نەمایە. ئەوەیە دوام مەجید عاماری عاجی مەجیدی زیاتر لە 9 شەهیدیان هەیە لەمان و کەس کەسیان دەرنەچووە. برایەکەشی بە هەمان شێوە قۆشی دەوانیش 7 کەسیان دەرنەچووە. عاج سادی خۆی و خێزانەکەی و بووکەکەی شەهید دەبن. منداڵەش 2-3 مانگانیان بە ناوی دیمەن لەوێ دەمێنێتەوە شەهید نابێ لەسەر جەنازەی دایکی من. تۆ ماوەی شەو و ڕۆژێک مەمشی دای شێخوە بێ ئەوەی کەسی لێبی. تا دوایە خەڵک بەڵێ منداڵەکە ماوە ئێستا ماریان لە هەولێرە و وەزعیشی زۆر خراپە. شەهیدەکان زۆرن، بەڵام بریندارەکان زۆرتر. گوندەکان هێشتا وێرانەییان پێوە دیارە. خەڵکی ناوچەکە بۆمبە تەقیوەکانی گازی کیمیاییان لەبەردەم هۆڵی وێنەی شەهیدەکان داناوە. تا هەر کەسێک بۆ بینینی وێنەی شەهیدەکان بچێ تێبگا ئەوان بەرەو چ چارەنووسێک براون. بەخۆی ئەو بۆمبانێکی لێ دراوە 56 قنبلی کیمیایی بووە لە 4 مادەی غازی پێکاتەوە. غازەکان یەکیان پێم غازی خەردەل سیانی ئەحساب، غازی شلێرە خنچێنەر، ینی هەر لەوانە هەموویان لێک دیپیسترن. سەعات 6 ئێوارە لێدان لۆ دەوری سەعات 2 و 11 شەوێک هەر هەموو خەڵک کۆرە بخۆی چیان نادی. ینی خەڵکی ئەو دەیانە هاتن بە فریاناتن لە شارەکان خەڵک دەهات بە 2 کەس و کاری خۆ لە بەیانێکی کە خەڵکیان گواستەوە بەرەو ڕانیە لە وشکل ڕانیە بەڕێکراین لۆ هەولێر لە هەولێرە. ئەمە بردە خستخانی بە ناوی حیلاجکردنەوە ئەکسەر لەوێ بردیانە حیزی هەولێر دە ڕۆژان زیندانی کراین. یانێ زۆربەی خەڵکی ئێرەکە مرد دەوێت لە سزنەکەی مرد. کیمیابارانی گوندەکانی دۆڵی بالیسان بە پێی پلانێکی تۆکمە و پێشوەختەی ڕژێمی ئەو کاتی عێراق بەڕێوە چوو. هەر بۆیە دوای بردوومانی کیمیایی بۆ سەر ناوچەکە پیاوانی ڕژێم بەشێک لە بریندارەکانیان لە ڕێگای بەرەو نەخۆشخانە شوێن بزر کرد. ئێستا ئەگەر شێڕوفاتی بەشێکیان دوای ڕاپەڕین دۆزرانەوە و گەڕێندرانەوە زێری خۆیان، بەڵام دەیان گوندنشینی ناوچەکە چارەنووسیان تا ئێستاش بەنادیاری ماوەتەوە. ئارەسەمین کوروسان 24 دۆڵی بالیسان.